مەڵبەندی سۆرانی کۆمەڵی ئیسلامی ئێوارەخوانێک بۆ ئەندامەکانی ساز دەکات. لەم بارەیەوە پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی ڕاپۆرتێکی بۆ ئامادە کردووین، فەرموون با پێکەوە بینین. يا روح هنا صليت وإلى الرحمات أتيت، يا روح هنا صليت وإلى الرحمات أتيت، في خير بقاع الأرض في قلب النور مشيت، يا روح هنا صليت وإلى الرحمات أتيت، في خير بقاع الأرض في قلب النور مشيت، أرأيت سناه الغامر ومنابعه، ورأيت أمناء البيت الطاهر. وەک ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان لە درێژەی کار و چالاکیەکانماندا ئەمڕۆ هەستاین بە سازدانی ئیفتار سائیمێک بۆ ڕۆژەوانانی سنووری ئەنجومەن و دیارە ئیفتار سائیمیش یەکێکە لە سوننەتە پیرۆزەکانی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام. جێی دڵخۆشیە کە کۆمەڵێک ڕۆژەوان لەسەر یەک سفرە کۆکراونەتەوە و سوپاسی برانی مەڵبەندیشەکەن کە هاوکاریان کردین بۆ ڕێکخستنی ئەو ئیفتار سائیمە و لە پاش تەواوبوونی ئیفتار سائیمەکەش هەڵستین بە سازدانی کۆڕێکی ئیمانی بۆ مامۆستای بانخواز مامۆستا مەروان گەڵاڵی. هیوادارین ببتە جێگای سوود و ڕەزامەندی خوای پەروەردگار و ئامادەبووان. دەستخۆشی لە مەڵبەند و ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی ئەکەین کە ئەم ئێوارە خوانەیان ئامادە کردووە بە ناوی ئیفتار سائیم بۆ ئەو برایانە. ئەمە دیدار و چاوپێکەوتنێکە وەرەها یەکتر ناسینێکی ترە، لە هەمان کاتدا خێر و سەدەقەیەکی گەورەشە، چونکە هەر کەسێک کە کەسێک نام بدات خێر و چاکەی ڕۆژووەکەی بە هەمان چەشنیوی پێ ئەگات، لە هەمان کاتیشدا دڵخۆشیەکیشە بۆ مسوڵمانان کە لە مانگی ڕەمەزاندا ئەم ئیفتار سائیمە ئەنجام ئەدەن و ئەمە ڕۆژانە ئەم ئیفتار سائیمانە لە هەموو کوردستانە بین و زۆر دڵمان بەم جۆرە چاڵاکی و هەروەها مناسبانە خۆشە کە مسوڵمانان لە گشت جیهان بە تایبەتر لە کوردستاندا پێیان بەستن. هم جند الطهر ومعهم تشريفات ترفعهم، جددت كياني معهم والدعوات تطالعهم بثواب وطهر بيتي. يا من يتقلد نسكا ويجوب النور ومسكا، كن دري الخطوات كثر طورك.